ئای دنیا بۆ کەس نامێنێ بە خوداوەندی تەنیا و تاکە هەمووی دەڕوا و جێی دەڵێ پاشا وەزیر و مەلاک لەناو میلەتی کووردا نابینما سۆی ڕووناک لەسەری سوخۆڕایی دەڕوا و دەڕژێ خینی پاک چەند منداڵەتی و کەوتن مانەوە بێ بابوداک بابەز بێ تا ئێرە هەتاکەیە ڕاکەڕاک بێزارم لەو ژیانەی هێندەیان کردم هیلاک لە ماڵێدا دەنیشم مات و غەریب و خەمناک زەمانەی نامەردانە تووشت نایە کەسی چاک هەتا نامەردێ دەمرێ سەدان مەرد دەست نەژێر خاک بێئاگانن لە دنیا خەرجی دانیشتن بێباک بۆ کەس نابێ بکاوە بیدا لە سەری زواک شەو و ڕۆژ دێم و دەڕۆم ماندی و شەکەت و سیلاک ئەو خەڵکە قەت تێناگەن لایە منی یاخی و خەمناک هەتاکەی واز نایەنن کەسانی سفرە و ناپاک وا دەزانن محتادم لە دوام ناکەن قسەی چاک تاکم بەیچیان نییە بە خوداوەندی تەنیا و تاک نعارەق و نەشیباز نەوۆزە و نەبلاک زاک نەکریستاڵ و هیرۆین نەعەشیش و نەتریاک نەتڕاماد و کۆکاین نەزاماکە و نەکەڕاک نەعارتین و سۆمەدرین یەکس و سەری بیستامناک عاشا لە بدوای زەر و کڕۆنە و بیرەی بلاک سەر بۆیس کەس شۆڕ ناکەم تا دەمرم دەستمە ژێر خاک نەپارتیم نەیەچێتیم ناپەکەکە و ناپژاک لە سەنگەری دوژمندا دەبم بەسم خۆی شکاک لە دەوڵەت یاخی دەبم وەک 50 سنت و توباک تا ئەو کاتەی دەکوژرێم لاشەم دەبێ بە کەلاک بۆ یادە کەلاری قەتی نەبینم خەمناک خۆی و خۆشەویستەکەی نەژین داما و هیلاک بۆ ڕامە سویدی هەڵکەوتووە مەرد و چاک ئەگەر ڕامەی لەبیرکەم بمرم و بچمە ژێر خاک کەلاری ها بژی یادا ئای زۆر کەس هەن لێم دەپرسن بۆیە نەبێت تاقەتی بێزارم لەو ژیانەی زۆرم دی ناڕاحەتی دەڵێم سەرم هەڵبگرم ڕوو بکەمە غوربەتی ڕوو لە شێبکەم خودایە مردم لە ناو مەینەتی هاوار و داد و بێداد هەتاکەی هەر نیگبەتی یاخیمە لەو ژیانەی لە خەڵق و لە حکومەتی تا مردن دوایی نایە شەڕی من و میلەتی سێ بەشی خەڵکی ئەوڕۆ جێنادەن بە نسعەتی فەرزەکان بەجێ ناینن دەکەونە دوای سنەتی ئەو کەسەی ڕووی قایم بێ شێدێ لە دەرەقەتی عەز دەکەم بیدرشیانم ئەو زارە بە تایبەتی بەعزێک لە دۆستەکانم دروست دەکەن تۆمەتی مەوزوعی من دەفتەوە دەست دەکەن بە غەیبەتی موختانی هەڵدەبەستن لۆ فشە و لۆ سوعبەتی پێم دەڵێن ئامازیاخی کەوتۆتە دوای شەهوەتی ئەخر برای شیرینم بۆ هێندە بێ حورمەتی من لە ژینم یاخیمە تۆ بۆ بەمە سەغڵەتی عەز ناکەم سیدی خەڵکی حاڵی بن بە غەڵەتی سوێن دەخۆم بەخوای گەورە بە گەورەی و قودرەتی گەر لە دوایە شتانە بووم بۆ من چییە زەحمەتی کام دەنەوەی توحفەیە تۆ دەمری لە حەسرەتی کام گرزەی زوان و زەینە هەدوو باڵە سوورەتی باز بە خەندە نیگایکەم داینیتە پێش ڕوومەتی ئەوانەی کە تۆ دەیڵێی لای من نییە ڕەغبەتی نە سۆمەدری نەسیمۆ نەتڕامادی دووسەتی نەکریستاڵ و هیرۆین نەجامەکەی نەفرەتی ئارەق و ڤۆدکا و شیباس هیچی نییە سیفەتی ئەوە ئامازیاخیە بە هیچ ناگرێ عادەتی لە سای دۆستەکانمە تووشم دێنە هامەتی دەنا بێگانەک نایە بە من بگری هەنجەتی هەر دۆستی خیانەتکارە خوددا نەدا فرسەتی خۆشیم لە دنیا نەدی غەیری خەم و خەفەتی بۆ یادە کەلاری بەخۆم دەستمە خزمەتی عاتمینی ئامازیاخیا لەو دنیای وێمنەتی شاد بێ ڕامە سویدی سلااو لە سام و هەیبەتی بۆ ڕامە سویدیە و هیوای گەل و میلەتی
زۆر کەس هەنە وەکو من لەو ژیانەی وەڕەزن لە ماڵی خۆم دانیشتم هەموو دنیام نەعەزن ترسم لە دوژمنیە دۆستی خۆ من دەمگەزن ئەوانەی بەرامبەرم دایمە دڵپەڕ غەرەزن ڕووبەڕووی خۆم ناوێرن لە مەیدانە دابەزن هەرکە ناوی من دێتن تێک دەچن و دەتەزن من خۆم ناخەماستی خەڵکی سووک و بێوەزن بە درۆ بوختانیەوە ناشێتن پیاوی مەزن لای من پولێ ناهێنن دەڵێ پەڕێک تاخەزن لای من پولێ ناهێنن دەڵێ مێش و مەگەزن بۆ یادە کەلاری ناوەکەم کردووە خەزن لەگەڵ ڕامە سویدی باشێر بنزی نازن بۆ ڕامە سویدی هەر دەڵێم لەسەر وەزن دووبارە بۆ ڕامەیە با دوژمنی بتەزن یار و داد و بێداد لای دڵی سوتاوی من خوایەکەی دەبڕێتەوە خەفەتی داماوی من دەزانم تەواو نابێ عەسرەت و زوخاوی من چ بکەم هیچ کەس تێناگا لە حاڵی شێواوی من لە سای بەعزە کەسێ زۆر پیس بووە ناوی من لە هەر شەیەک دابیشم دەکەونە بەرچاوی من ڕوو دەکەمە هەر لایەک دێن لە دوای هەنگاوی من ڕوو بەڕوو دەیانبینم دەمرن لە پێناوی من زۆرم کرد و زۆرم گوت شایەد ناسراویم ئینسانی کەرتێناگەن لە زمانی پاراوی من بەعزە کەسێ ئەز دەکەن نەمێنێتن باوی من بووینە دوژمنی ژیانم خۆ دەخەنە داوی من گاردژایەتین دەکەن بەنگۆ ناکرێ ڕاوی من تا دنیا بە دنیایە نابن بە پێڵاوی من بۆ خۆتان چاک دەزانن کەسۆ نەشاڵاوی من بۆ ڕامە سویدی ئاشنایە بە ناوی من تا خاشی کفری و کەلار بۆ تۆی دەڵێن چاوی من بۆ یادە کەلاریە و تۆی دۆست و ناسراویم شاد بێ یادە کەلاری تۆی دۆست و ناسراوی من هزار ماشەڵا جوانی دێو دەڕۆی بەلەن زەولار باڵ بەرزە وەک سنار زولفت ڕەشەوەگە ڕەشمار خۆم دەکەم بە قوربانت هەموو ڕۆژێ 50,000 هێندە مەجبوری تۆمە فرمێسکم بۆت دێتە خوار دڵدارم خۆشەویستم بۆچیم دەکەی گرفتار بە خەندەوە نیگامکە دنیام بۆ دەفتە بەهار هەموو دنیا لە پێشم دەبێتە گوڵ و گوڵزار شێت و دێوانەی تۆمە بۆچی وا دەکەی غەدار بۆچی زارێ ناپرسی لە منی غەریب و غەمبار ئەز دەکەم سەر نێمەوە نەمێنێت ناسەوار بەخوای دەعەسێمەوە گەر بچمە گۆڕ و مەزار لەسەر تۆ ئاشام کردیە و لە گشت خزم و کەس و کار هیچ سێشیان نامدوێنن باب و داک و مام و خار هەر کەسە قسەی لە من کرد بمری بە قەهری قەهار باندی ڕامە سویدیە شێرەکەی کفری و کەلار ئەمە ڕامەم خۆش دەوێ سندم بە پەروەردگار ئاگای لە ڕامەی بێتن خالقی پەروەردگار شاد بێ ڕامە سویدی بەو بەندانە دێمە خوار بۆ یادە کەلاریە بە دووربی لە چاوزار خۆت و خۆشەویستەکەت قەتت نەبینم خەمبارە دەسەڵ ناگرم لە باڵای بمکوژن برا و بابی وەختە لە تازوانیەکەی دڵم شێت و شەیداوی ئاوات و ئارەزوومە تەنیا شەوێکم لاوی هەرچی دەکەم و ناکەم هەر دڵی نەرم ناوی دڵدارم خۆشەویستم لە زوانی بێئیساوی دڵم شێت و شەیداتە بۆچی دەدەی عەزاوی هەر چەند زاری دەدوێنم لەگەڵما بێجەوابی هیچ کەس نییە هێندەی من لەگەڵ تا بە وەفاوی هەرچێ بیوێلێکمانکە ڕوو ڕەشی لای خوداوی
بژی ڕامە سویدی هەتا ماوە غاوی وەکو شێرە لە کەلار بێدەرد و بێ بەڵابی شێرە کوڕەکەی کەلارە دایمە لە شاری دابی شادێ ڕامە سویدی بەسڵامە تێزەنابی بۆ یادە کەلاریە پایەدار بێ ئیشاڵە لە مەردی بێ ئیساوی هەر شێوەنگۆ دوژمنە خوایە سووک و ڕیسوابی خوایە سووک و ڕیسوابی عاشقم بە چاو کەژاڵان عاشقم بە برۆ پەیوەستان خوایە بۆ تەواو نابێ ناز و مەکری چاو مەستان لەبەر سەر سینجی دەمرم لێم بۆتە باخچە و بێستان زۆر گەڕام نێرەوەوێ لە گەرمیان و لە شوێستان جوانی ئەو هام نەدیتێ لە سوار پارسای کوردستان نەخۆشی جوانی ئەو چم وەکو هیلاک و خەستان دەگریم و نەناڵێنم وەکو سەرخۆش و مەستان باڵای ئەفچەی بۆ منوی هیچم نابێ نخستان وانەکە بۆ من نەبی دەورم دەستمە قەبرستان یارم پێم دەڵێ یاخی بە شوێری چاوی پەستان بۆ خواست بێنیم بنێرە خزم و زگەستان سندم خواردیان بەهارێک با بڕوە سەرمای زستان قەولا لە بۆ داخوازیت بنێرم خزم و دۆستان وا دەکا باڵای تۆمبی ڕات دەگرم لە سەر دەستان واز دەکەم گشتنیام بۆ دەبێ با گوڵستان دەترسم لە یەکمان کەن نەگەینە هیچ مەبەستان هەزارە های وەگەیەمە گوختانیان بواڵە بەستان هەتا لێچیان نەکردن بەدکاران هەر نەوەستان دەیانەوێ لێکمان کەن نەفرەت لە خۆ پەرستان بۆ ڕامە سویدیا مەشهورە لە کوردستان شێرە کوڕەکەی کەلارە بە شوێری چاوی پەستان مادەم ڕامە دۆستمی هیچم نابێ نخستان بۆ یادە کەلاریە و بۆ باقی خۆشەویستان بژی ئەمەی زیبات دەڵم شعر و هەڵەبەستان لەبەر ئەمەی زیبات دەڵێم بەبێ ڕاوەستان